لە بۆ باڵۆنی ئەمە ئیشکردنی دکتۆری با پێتان برێم زۆر بە سەریحی دەیرێم نان هەیە و ناو هەیە یعنی یان لە بۆ پارە ئیشێ دەکەن لۆ ناوی ئیشێ دەکاتن تێدەگەی لە میهرەبانی ئەمە خزمەت خێر خۆشیمان کردیتە دروشممان لۆیە کە زۆر سەریح قسەی دەکەم زۆر بێمنەتانەش قسەی دەکەم ئەمن قەت مەجبوری هیچ کەسێکی نیمە بێ باڵۆنی دابنێ لۆ خۆی دادەنێ لە بۆ من دانانێ لە بەرخاتری من دانانێتن و ئەمنیش پێویستم بە پارەی کەس نییە تێدەگەی لۆیە شەرحی دەکەم تێی دەگەێنم ئەمن مەجبور نیمە دوایەکە ناوم بزڕێتن تێدەگەی چونکە ناو لەکنە من گەورەترە لە نانی خێریش گەورەترە لە ناوی لەکنە من وازحە لۆیەکە لەسەر ئەو واژۆی تەوقع دەکاتن بۆچی باڵۆنی زیرەک دادەنێم یان باڵۆنی دادەنێم چونکە قەڵەوە بێزار بووە لە قەڵەوی نەوسنە خۆی پێ کۆنتڕۆڵ ناکرێ خۆی پێ زەعیف ناکرێتەوە ماکەکانی چین چەند ڕۆژ ژانی دەبیتن سێ ڕۆژ هەتا هەفتەکی ژانت دەبی دەبی عیلاجی بەکاربینی ئەوڕۆ باڵۆنم لۆدانای لە بۆ سبەینێ برێ باڵۆنەکەم لۆ دەرینە دەبی 250 هزار دینارت کە بدێ تا لۆ دەربینم لە ئێستاکەوە شەڕ لە شۆیە نەک لە تۆیە لە ئێستاوە قسەی دەکەم ئەوەی باڵۆنی زیرەک دانێ ئەوڕۆ داینا سبەینێ پەشیمان بۆ دەبی 250 هزار دیناری بدات چونکە باڵۆنی زیرەک لە وەقتی خۆی پێویست ناکا بەنجی بدەیە بەس ئەگەر لە بۆ سبەینێ گوتم تەحەمولی ژانی ناکەم دەبی پارەی بدا تا لۆی دەردەینم وازحە ئەگەر ئەو باڵۆنە دانەنێ چ دەبیتن ئەو باڵۆنە بەس یارمەتی دەدا زعیف دەبیتەوە و ئەوانەی داشم نایە الحمدلله سەتا نەوەت و پێنجیان ئیستیفادەیان لێ کردیە تا ئێستا نزیکەی لۆ 80 کەسم دانایە کە باڵۆنی زیرەکم لۆ دانانە و ئیستیفادەیان کردیە هەشە تاکو توک ئیستیفادەی زۆر نەکردیە ئەوەی کمترین ئیستیفادەی کردبوو یەک نەخۆشم هەیە دەرێ زۆر ئیستیفادەم نەکردیە وەزنی زۆر دانەبەزیە بەڵام ئەوەکانی دیکە وەزنیان دابەزیە و مورتاحن لەگەر ئەو ئیشەی و ئەگەر بزانم قازانجت پێناگەینی لۆت دانانێم لە بۆ پارەی یعنی ئەم لە بۆ خزمی نزیکی خۆم دانا ئیستیفادەی لێ کردیە بە خۆم پێشتر باڵۆنم دانا ئیستیفادەم لێ کردیە بەڵام ئیستیفادەکەی هەتا هەتایی نییە وەقتیە دوای پاشان دەبی خۆت کۆنتڕۆل بکەیت ئەگەر ئەو ڕازی بووم لەسەر ئەوەی کە پێویستە بە تەواوی ڕێنمایەکانی دکتۆر جێبەجێ بکەم یعنی ئەمن باڵۆنم لۆدانا ئیدی دەبی بپسی تەرکا لە حیاتی نابی بپسی بخوا نابی چوکلێتی بخوا ئەو شتانەی پێی دەرین ئەو ڕێنمانەی پێی دەرین دەبی بەجێمان بکە ئەگەر بەجێمان ناکاتن پێویست ناکە زەرەر لە خۆی بداتن نقطەی پێنجەم زۆر مهمە دکتۆر بەرپرس نییە کە وەزنم دانەبەزێت یان دوای سێ مانگ وەزنم زیاد بێتەوە ئەمن مەسئول نیمە ئەتوو وەزنت دانەبەزیتن خۆم 24 سەعات لەگەر تو ناژیم وازحە ئەمن بەرپرس نیمە ژنەکە باڵۆنم لۆ دانایە پیاوەکەی دێتن پرتە پرتی دەکا لەکنە من ناخواتن تەوقعی کردیە لەسەری ئەمن بەرپرس نیمە کە وەزنی دابەزیتن پارەت قەرز کردیە پارەت نییە مەعاش ناتی عیلاقەی بە من نییە دەتانی دانەنێی زۆرم لە کەس نییە مەمنون نەبی لۆت دانانێم تێدەگەی یعنی ئەمن پێویستم بە پارەی کەس نییە تو بەخۆت قەڵەوی دەتەوێت خۆت نەجادەی لەو قەڵەوی و دەشزانم شتێکی باشە لێ دادەنێم بەس بە خۆت دەچی چوکلێتی دەخۆی بە خۆت دەچی شەربەتی دەخۆی زعیف نابیەوە دەبی ڕێنمایەکان تطبیق بکەی وازحە یان ژن و مێردەکە لە مارێکە دەمە قاریان دەبی دێ دەرێ پارەکەم بدەوە پارەکە نادرێتەوە کەپسولەکە شکا پارەکە نادرێتەوە وازحە میهرەبانی، دڵسۆزی و لێزانی.